20 دقە، 25 دقە دوای مامۆستا بڕۆمە دەرەوە. ئێ دە بێڵە، ئێ بۆستە ڕۆڵە. مامۆستا خە تەواوم کرد. ئێ دە مراجعەی کە هاتووە وەرەقەم داوە پێم، سەرەکەم ناوی نەنووسی. وتم کامە چی تەواوت کرد؟ تۆ ناوت نەنووسی ڕۆڵە. هەتا لێم بوو سازانێ لە بەرنامەکای بیستێتەوە کێڵم. هەتا پێم وتم بە قوربانی ئەو چاوم تۆ ناوت نەنووسی و ئەوەنە پەلەتە. داما ئەبێ وەڵامەکانت چەندێ پەلە بێت. خۆ ناکرێ من بێم وەڵامەکانی یەک یەک بۆ check ت بۆ بکەم، بەڵام تۆیە کە نەتوانی بێت بۆ نمونە ناوی خۆت لەبیر نەبێت بە 25 دقە بە نیو سەعات بە پەلە وەرەقەی زانکۆ بدەیتە دەست منەوە، کەواتە مش پەلەکردنە. بۆیە تاقیکردنەوە ینی پەلە نەکردن بە قوربان، تاقیکردنەوە ینی پەلە نەکردن. کێ لە تاقیکردنەوەی ترایت سیاریا غەڵەتەکە پەلاک هەر لە خۆی ئاوا گێڕەگا گۆڕێ و لە جیاتی بچێتە دی ئەچێتە ئاڕ و مرورەکە لە دابەشە تۆ قابلی ئیجازەی سایەقیت نیە. کێ پەلاکە؟ لەبەرەوەی بۆنە بە پەلە ڕۆشتویتە بۆنە لە traffic light ێکت داوە مرورەکە لە دابەزا بەڕاستی. کەواتە گەورەترین هەڵەی ئێمە هەڵەی پەلەکردنمانە. دەبێ فێرخوازە بەڕێزەکانمان، قوتابی ئازیزەکانمان، هەموو ئەو گەنجە جوانانی کە لە قۆناغەکانی خوێندن لەگەڵ ئێمان بەداخەوە دەبێ فێریان بکەین. پەلە نەکردن هۆکاری سەرکەوتنتانە لە ژیانە. خەڵک بۆ ژن تەلاقەدا پەلەی کرد، خەڵک بۆ تەلاق دێ بەدەمیا پەلەی کرد. کوڕم گەنج بۆچی لە جادەی شەستێکە بۆ نمونە چۆتە ئەو بەرەوە؟ هینە گێڕی قەڵەمبازیە. ئاخر تۆرە لەم ماوەی لە شەستی سلێمانی بینیومە لە جادەی ئەم بەرەوە سیارەکەی فڕیوە بۆ جادەکەی ئەو بەرەوە. ئێمانە پەلت کردووە. ئێتر تۆ بە من مەڵێ ئاخر پەلەم بوو بگەم ئیشم هەبوو. ئاخر بە قوربان درەنگ بگەی باشە یان بە حیاتی هەر نەگەی باشە. دوای 2 سەعات بچیتە دەرەوە باشە یان بڕۆیتە دەرەوە بۆ نمونە ساڵێک بمێنیتەوە، وایە نە؟ بڕواتان بێت گەنجە جوانەکان و بینەرە بەڕێزەکان، گەنجم بە زۆر لە زانکۆ داناوە، هەر بە زۆر وتومە نابێ بڕۆیتە دەرەوە. ئاگام لێ بوو مۆڕەی لێ کردومە، جەوەکەی بەدڵ نەبووە. ئەگەر بیتوانێ ئەڵێ خەتای تۆقت چییە من چمە دەرەوە، بەس بە زۆر وتومە بڕۆ 10 دقەی تریش سەیری بکە، چونکە سەیرێکی وەڵامەکانم کردو وەڵامەکانم زۆر بەدڵ نەبووە، زانیومە پەلە بووە، ئەوڵێ بۆ وەڵا نایزانم. وتومە یانی چی نایزانم؟ بڕۆ بیری لێ بکەرەوە. یعنی چی نایزانم؟ کوڕم 10 دەرەجەی لەسەرە، بڕۆ بیری لێ بکەرەوە. بە درێژایی ساڵێک 10 جار باسم کردووە. یعنی چی بە سپێتی دێت دەستمە؟ کاتەوەش خاڵی چوارم کە پەلەکردنە. خاڵی پێنجەم و کۆتایی کە دەیکەینە کۆتایی بابەتەکەمان ئەویش ئەوەیە کە دایک، باوک، فێرخواز دەبێ فێر بکرێت. ئێستا جارانی 70کان و 80کانی ئێمە نییە. ئێستا نەک دەیان سەدان کتێب و کۆڕ و سمینار و چالاکی هەیە دەربارەی شێوازی خوێندن، شێوازی سعیکردن، شێوازی مراجعە، شێوازی وەڵامدانەوە، هۆکاری لەبیرچوونەوە، چارەسەری لەبیرچوونەوە. هەر لە ناو ڤیدیۆکەی منە مبالغە نییە، لە ناو یوتیوبی منە بە ناوی بەختیار کەمال تاڵەبانی مبالغە نییە، لەوە چێ 100 ڤیدیۆ هەبێت، کورتە ڤیدیۆ و ڤیدیۆی سەعات و نیو سەعات و 40 دقە لەسەر شێوازی خوێندن و سعیکردن. بۆ نەهاتووی سەیرک، بۆ دایک و باوک نەهات بۆ نوێ لە جیاتی ئەم هەموو ئەڵقا ئەڵقە جاری وایە زنجیرێک ئەڵقا ئەڵقە 300 سەعاتە سەیرت کردووە، بەڵام نەهاتی ئەو فلاشێک یان ئەنتەرنێتەکە لە تەلەڤیزیۆنەکەت بدەی بڵێ با تۆزێ سەیری ئەم ڤیدیۆ، بابە دکتۆر بەختیار نا دکتۆر کەریم، دکتۆر کەریم نا دکتۆر محەممەد، دکتۆر محەممەد نا دکتۆر زانا، دکتۆر زانا نا مامۆستا فلان، مامۆستا فلان نا دکتۆر تۆنی بوزان، تۆنی بوزان نا دکتۆر تارق سویدان، تارق سویدان، دەیان و سەدانمان هەیە کە لەسەر شێوازی خوێندن، سعیکردن، هەوڵدان، کۆشش، ماندووبوون و هەموو ئەمانە کە بەداخەوە. ئەوە کەواتە وەکو سەیکردن و لەگەڵیشا وەکو کتێب هەیە. کچە جوانەکانم، کوڕ عەزیزەکانم، کتێب هەیە لەسەر هونەری وەڵامدانەوە، کتێب هەیە لەسەر خێرا خوێندنەوە. هەنێکتان دەڵێ وەڵایی خاوخلیج بووم بۆیە فریا نەکەوتم، فێرە دەکات چۆن خێرا بخوێنیتەوە. کتێب هەیە لەسەر هونەری وەڵامدانەوە، کتێب هەیە لەسەر تاقیکردنەوە، کتێب هەیە لەسەر تەرکیز. تەلەبە هەیە ئەڵێ تەرکیزم نییە دکتۆر بۆیە لە تاقیکردنەوە خراپ بووم. تەمەنا دەکەم و دەیکەم بە کۆتا قسەم، جارێکم حکوومەت بیر لەوە بکاتەوە ئەم جۆرە کتێب و نامیکانە چاپ بکات و بە دەیان و بە سەدان بنێرێ بۆ قوتابخانەکان، چونکە بۆ حکوومەت ڕەنگە چاپەمەنی هەیە و زۆری تێنەچێت. دووەم تەمەنا دەکەم مامۆستا بەڕێزەکان ئەم ڤیدیۆ و کتێبانە خۆیان بیخوێنەوە بۆی کورتی کەنەوە بۆ قوتابیەکان. سێم تەمەنا دەکەم و بە ئاواتەوەم بەڕێوبەر و توێژەری دەرونی و کۆمەڵایەتی قوتابخانەکانیش ئەم بابەتانە کورت کەنەوە لە وەرەقەی A4 ی 2-3 وەرەقەی یان بە شێوەی نامیرکەی بچووک بیدەن بە قوتابی بەڕێزەکان بۆ بیخوێنەوە. خاڵی چوارەم تەمەنا دەکەم تەنانەت دەیان کۆڕ و سیمینار و چالاکیش ببەسترێت لە ناو قوتابخانەکانە لەسەر شێوازی خوێندن و سعیکردن و لەسەر شێوازی جوابدانەوەی تاقیکردنەوە.